بەناوی خوای بەخشندەی میهرەبان. چالاکیەکانمان لە لقی سۆرانی دەزگای نوری حیکمە بەو شێوەیە بوو. تەبعەن چالاکیەکان دوو بەش بوون، چالاکیان تایبەت بوو، کۆمەڵە چالاکێکیان تایبەت بوو بە خولی هاوینە و هەندێک چالاکی تکەشیان چالاکی بەردەوامن، پێ گوترێت چالاکی هاوینە و زستانە. ئەوەی بەنسبەت بە خولی هاوینە لە 1/6 دەستمان پێکرد هەتاوەکو ئەوڕۆ، یعنی کاتە 30/8یش، هەتا 30/8یش بەردەوامە بین، واتە 3 مانگ بەردەوام بووین لە خولی هاوینە. شێوازەکەی بەو شێوەی بوو، ڕۆژانی شەممە، دووشەممە، چوارشەممە تایبەت بوو بە کوڕان، ڕۆژانی یەکشەممە و سێشەممە و پێنجشەممە بوو تایبەت بوو دەوامی کچان. ژمارەی ئەو قوتابیانەی کە ئەو فێرخوازانی کە تێیدا بەشدار بوون ئی دەوامی کوڕان زیاتر لە 165 تەڵەبە بەشداری کرد و دەوامی ئافرەتان زیاتر لە 130 قوتابی یان فێرخواز بەشداریان تێدا کرد و بە کۆی مامۆستا یعنی تقریبا 35 مامۆستا لە هەردوو دەوامەکەی، دەوامی ئافرەتان و دەوامی پیاوان. ئەو بابەت و مادانەی کە لە خولی هاوینە پێشکەش کران بریتی بوون لە فێرکردنی قورئانی پیرۆز، جا ئەوەی کە پیتەکانی نەدەزانی لە ڕێی کانیای و ڕەوان، کتابی کانیای و ڕەوان فێری پیتەکانمانە کرد و دوای قورئانی پیرۆزمان فێرەکردن، و ئەوەی کە پیتەکانی ئەزانی قورئانی ئەخوێن هەم قورئانی زیاترمان پێ شارەزا کرد و لەبەرمان پێمان لەبەر کرد. ئەوە بابەتێکیان بوو تایبەت بوو بە قورئانی پیرۆز. بابەتی دووەمیان ئادابە ئیسلامییەکان بوون، ئەویش مەنهەجێکی تایبەت بە دەزگای نوری حیکمە هەیە بە ناوی پەروەردە و ڕێنوێنی یان ئاداب لۆ تەمەنی گەورەتر. فێرە هەموو پیتەکان بووین، فێرە قورئان بووین، فێرە پیتە قەلقەلەکان بووین و زۆر ئیسفادەکی باشمان لێ کرد کە هەندێک تەڵبە لێرە بوون هیچیان نازانن، ئێستا ماشەڵا هەموو خوێنەوارن لە قورئاندا. دەستخۆشی لە مامۆستایانی سەنتەری نوری حیکمە ئەکەم کە ئێمەیان فێری قورئان پیرۆز کرد لەگەڵ ئاداب، لێرە فێری شتی زۆر بەسوود بووین، ئەو هاوینەمان بە فیڕۆ نەچوو. بسم الله الرحمن قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بەڕاستی ئێمە زۆر شتی باش لەو دەزگایە فێر بووین، پێش هەموو شتێک ئەخلاق، کەوا پێیان گوتین کەوا دەبێت ئەخلاقمان وەکو پێغەمبەرمان صلی اللە علیه وسلم بێت. ئێمەیان فێر کرد پێش قورئان خوێندن ئەخلاق و ئادابمان باش بێت، قورئان بە خشوع بخوێنەوە تەنها بۆ خودای گەورە. زۆر سپاسی هەموو دەزگاکە دەکەم. سلام علیکم من ناوم هەدای هاوڕ ساڵحە قۆناخ سێمە بوومە چوار. زۆر سپاس مامۆستایەکانم دەکەم لەپەر یارمەتیان دام لە پەروەرد ڕێنوینی و کانیای ڕەوان و قورئان. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. السلام علیکم و رحمة اللە وبرکاته والصلاة والسلام علی رسول اللە صلی اللە علیه وسلم. بسم اللە الرحمن الرحیم. سەرەتا سوپاس و ستایش بۆ پێغەمبەری بۆ پەروەردگاری مەزن کە دەرفەتی ئەوەی پێدام لە دەزگای نوری حیکمە لە لقی سۆران بەشداری بکەم لە خولی فێربوونی قورئانی پیرۆز کە ئەرکی سەرشانی هەموو مرۆڤەکانە، و سوپاسی کەناڵی پەیام دەکەم کە لێرە بەشداری بوون، و زۆر سوپاس بۆ خودا کە منیش بێبەش نەبم لەو نیعمەتە گەورەیە. و لێرانە من فێری زۆر شتی بەسوود بووم، فێری قورئان خوێندن بووم، فێری ئاداب و ئاکاری جوان بووم و فێری ئەوە بووم لە دڵەوە دایک خودای گەورە و پێغەمبەرمان صلی الله علیه وسلم لە دایک و باوک و هەموو کەسێک زیاتر خۆشمان بوێت. و پەیامێکم بۆ دایک و باوکانی خۆشەویست ئەوەیە کە مناڵەکانی خۆیان بێبەش نەکەن لەو نیعمەتە گەورەیە کە بیان نێرن بۆ ئێرانە کە فێری قورئان خوێندن ببن. لێرە فێری قورئان بووم، فێری جوزوعەمە بووم کە مامۆستاکانی ئێرە هەمووان فێری قورئانیان. کردن لە سێ مانگ لەگەڵماندا بوون بۆ ئەوەی قورئانی پیرۆز بە تەواوی بخوێنین و لەبەری بکەین هەمووی مامۆستاکانی ئێرە زۆر سپاسیان دەکەم. فێری ڕەوشت بەرزی بووم، فێر بووم کە بە ڕەوشتی جوان هەڵسوکەوت لەگەڵ خەڵکیدا بکەم و لەگەڵ دەوروبەرەکەمدا بە ڕەوشتی بەرز قسە بکەم و هەروەها فێر بووم کە کات دابەش بکەم و و کات بە فیڕۆ نەدەم. داوا لە دایک و باوکەکان دەکەم کە مناڵەکانیان بنێرن بۆ خولی فێربوونی قورئان. سەر ویستم لە لە پشووی هاوین کاتەکانم بە شتی بێسوود بە فیڕۆ نەدەم و بێم بۆ خولی فێربوونی قورئان کە ویستم کە خێرێک بۆ خۆم خێر بۆ خۆم ئەوە بکەم و ئێستا زۆر سپاسی دایک و باوکم دەکەم کە زۆر پاڵپشتم بوون و زۆر هانیان دەدەم. دێمە باوەشی سۆزی تۆ ئەی ئارامگری شادی ژینم. ان شاء اللە بتانبینمەوە لە داهاتوویەکی نزیکدا سەربەرزین پێتانەوە دووبارە و سێبارە بەخێربێن.